روزگارم طعم تو دارد، این تن برایت جان می سپارد. وقتی کنارت باران ببارد، دل جز جنون که راهی ندارد. خزماتێکمان پێ بسپێرە، هاریم شەومان ماوە لێرە، هاریم شەومان ماوە لێرە. تصویر نامت تعبیر رویاست، غرق تو هستم موی تو دریاست. این دل همچون موهای تو در باغ، هواییش ترک بادا باد. عشق جنون آمیز شد، از تو دیوانه شده، من مست لبخند تو، بیخبر از حال خودم. لەرزان لەرزان هۆ لەرزانە، شایە و هەڵپەڕێ کێ کوردانە. لەرزان لەرزان هۆ لەرزانە، شایە و هەڵپەڕێ کێ کوردانە. قوربانت بیم ئەی باشەوی، خەو بێ لە چاوم ناکەوی. دڵ مەجنونە و هەر تۆی داوی، دڵ مەجنونە و هەر تۆی داوی. لەرزان لەرزان هۆ لەرزانە، شایە و هەڵپەڕ کێ کوردانە. لەرزان لەرزان هۆ لەرزانە، شایە و هەڵپەڕ کێ کوردانە. نەجمەدین خڵاتێکی ڕاستاوە بۆ پیرۆزبایی لە بوو لە زاوە. مامە نەجمەدین بۆ بەخێراتن لەسەر جەمیوانەکان، مامە نەجمەدین بۆ ئەرسەلان و بووکەکەی بۆ ئەوەی لە ڕێگەی دوور و نزیک واتەوە، مامە نەجمەدین بۆ چۆبی جەماعەت بۆ خەڵکی باشەرەفی هەرسین بۆ ئەوەی زەحمەتکێشی شایەکەی ئەرسەلان و بووکەکەی گوڵبارانی کردەوە. هەزار سڵاو بۆ بنەماڵەی بوو گوزناوە ماشەڵڵا. ئاو موزیکی شاری مەریوان، دیجێ یاریا کۆمپانیای سەداقەت فیلم سێقۆڵی خەڵاتێکی ڕاستراوە بۆ پیرۆزبایی لە بوو لە زاوە. جانشینەکەی مامۆستا ئەمجەد کاکە شەهریار ئەمجەد ڕۆیە ماتەجێ بۆ پیرۆزبایی لە بوو لە زاوە بۆ سەرجەم شایەکەوەی سەیرەکەوەی بەشارە. سڵام بۆ خۆت و قریانەکەت جبسیەوە باوکێ. دووبارە باو زاوە بۆ تێکتەی میوانەکان، باو زاوە بۆ چوبی جەماعەت. ئاو موزیک بۆ بەخێرەتن لە سەداقەت فیلم بۆ دیجەی ئەریا بەقی بەسەر چاو. صد حكيم هاتو علاجي هم بيريني قد ناكري. خودی زاماکەمی بە و کۆچی خونی بایانمی وەرە ئاگماهی تا بایانمی وەرە. دایک زاوا خەڵاتێکی ڕاستە بۆ بەخێراتن میوانانی بووکە نەخشینە زاوا زەرینە. دووبارە دایک زاوا باوک زاوا دوو قۆڵی بۆی تەکتەی میوانەکان بۆ شۆفی جەماعەت. دایک و باوکی زاوا بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەپەڕ بۆ بنەماڵەی بووکە نەخشینە بۆ ئەرسەلان و بووکەکەی گوڵبارانیان کردووە. ئاو موزیک بۆ خۆشبەختی بووک و زاوا بۆ ئەرسەلان و مەلەکەکەی ئاو موزیکی شاری مەریوان. سڵاو بۆ مامۆستا لوقمان وێنەگەری بێ وێنە سڵاوت لێوێ. تۆڕام کەنەوە پاشەمەریانی جەگۆشە و چەمانی تۆڕام کەنەوە ئاخ بێمەلیانی جەگۆشە و چەمانی بەدڵەکەم کەرووە خوا سەوزی گیانی ئاغ نامۆ گیانی بەیاگی و خێمادیە بەدڵەکەم کەرووە خوا بێمەلیانی بەیاگی و خێمادیە. بەناوی مامە مەحیەدین خەڵاتێکی ڕاستە بۆ بەخێرەتن لە دەمەنی ئاو موزیک و فانیە سەداقەت فیلم دیجێریا. دیسان مامە مەحیە بۆ چۆپی جەماعەت بۆ ئەرسەلان و بووکەکەی بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەبڕێ مامەی زاوا مامە مەحیە بۆ تایبەتی لە تەرەفی خۆمانەوە بەخێراتن لە بنەماڵەی نادری بۆ کاکە شایانی نادری عەزیز بۆ جێخاڵەکەی کاویان گیان بۆ بنەماڵەی نادری تایبەت چاومانە. چەمێ سیاویە خوا چەمەریانی بروی کەژاڵیە چەمێ سیاویە ئاکەسەکەمی بروی کەژاڵیە کامەنیانێتەوە خوا نەونی مامی ئاغ بێمەنیانی وەگنەوەڵیە کامەنیانێتەوە خوا چەمەریانی وەگنەوەڵیە. شەومانی دیجێریە بژیت. باوکی زاوا دایکی زاوا دوو قۆڵی بۆ بەخێراتن لەسەر جەمی میوانانی بووک و زاوا. باوکی زاوا بۆ چۆپی جەماعەت. بابی زاوا بۆی لە ڕێگەی دوور و لە نزیک واتە لە نێو شاییە بەشدارە بۆ ڕەفیقەکانی ئەرسەلان. دیسان بۆ چۆپی جەماعەت گوڵبارانی کردووە. کاکە پەیمانی خۆشەویست ئەو خەڵاتە بۆ بنەماڵەی بووک و زاوا. بۆ پیرۆزبایی لە زاوا زەڕینە و بووکە ناخشینە کاکە پەیمان. بۆ دایک باوکی زاوا کاکە پەیمان. بۆ براکان زاوا بۆ ئەرسەلان و بووکەکەی کاکە پەیمان. دیسان بۆ ئەرسەلان گیان ئەڵێ ئەرسەلان پیرۆزت بێ مشایە منیش ئەڵێم پیرۆزی بێ کاکە پەیمان. دووبارە بۆ تێکتر میوانەکان کاکە پەیمان بۆ چۆبی جەماعەت بۆ براکان زاوا برازاکان زاوا ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە ئامۆزاکان زاوا ڕەفیقەکانی زاوا جەوانانی هەرسی چۆبی جەماعەت ماڵیەوە کاکە پەیمانی خۆشەویست ماڵمانی. دەساوە میمی سەبیعە بۆ بەخێراتن لەسەر جەم میوانەکان. میمی سەبیعە بۆ چۆبی جەماعەت ماڵیەوە. سڵاو بۆ بنەماڵەی نادری بەخێر بەسەر چاو خاندان نادری. کاکە فەردین برای زاوا و خەڵاتە بۆ بەخێراتن لەسەر جەم میوانەکان. کاکە فەردین بۆ بنەماڵەی بووکە نەخشینە میوانانی بووکە نەخشینە بەناوی پورە ئامنە بۆ تاقلۆی سەرچۆپی بۆ کەنیشەکەی بۆ بۆ سەیخان و چۆپیەکەی گوڵبارانی کردووە. کاکە فەردین بە تایبەتی بۆ خاتوونەکەی. کاکە فەردین بۆ هاوسەری ژیانی. کاکە فەردین بۆ مەلەکەکەی. کاکە فەردین بۆ شاشنەکەی. دووبارە بۆ گشت میوانەکان چۆپی جەماعەت کاکە فەردین برای زاوا خصوصی بۆ ئەرسەلان و بووکەکەی. خۆیشم بۆ ئەرسەلان و تەکەی دڵەکەی. کاکە فەردین بۆ بنەماڵەی بووکە ناخشینە بۆ بنەماڵەی وەوی. کاکە فەردین بۆ دایکی بۆ باوکی بۆ براکانی کاکە فەردین بۆ تواو داوەتەکانی بووکە ناخشینە وەوی گوڵبارانی کردووە کاکە فەردین. کاکە فەردین بۆ بەخێرات لە ئەندامانی ئاو موزیک دیجێریە سەداقەت فیلم گوڵبارانی کردووە بۆ مامۆستاکارە و کۆڕەکەی کاکە فەردین. سپاس بۆ کاکە فەردین و بنەماڵەی کاکە فەردین. بڵە نانا مڕۆ بەجێمە هێڵە نانا مڕۆ بەجێمە هێڵە هەم شارە بێتۆ تاریک و لێڵە هەم شارە بێتۆ تاریک و لێڵە. بەناوی ئەوساف و میکانیک بۆ خۆشبەختی زاوەوی. وەستا فەردین بۆ وەستا پویای میکانیک بۆ جەوانانی هارسین بۆ خێڵخانەی زاوەوی وەستا پویای میکانیک وەستا پویای میکانیک بۆ باوکەکەی وەستا پویا بۆ باوکی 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 بۆ ئەرسەلان و بووکەکەی ئەرسەلان و خاتوونەکەی ئەرسەلان و شاژنەکەی وەستا پویا دیسان بۆ تەکتەی میوانەکان بۆ خێڵخانەی زاوەوی وەستا پویا میکانیک بۆ ئەوەی سەیر دەکا ئەوەی هەڵدەبڕی گوڵبارانی کردە. برا باڵاکە و بەرزە تەواو بێ ئەیبە باڵاکە و بەرزە تەواو بێ ئەیبە دروست کراوی کارخانەی غەیبە دروست کراوی کارخانەی غەیبە دەدێ نانانا مەڕۆ بەجێ ماهێڵە نانانا مەڕۆ بەجێ ماهێڵە هەم شارە بێتۆ تاریک و لێڵە هەم شارمە بێتۆ تاریک و لێڵە. بە ناوی کاکە زانکۆ ئەو خەڵاتە بۆ داخلوێ سەرچۆبی بۆ نگار خانم دووبارە بۆ چۆبی بن چۆبی کاکە زانکۆ بۆ نگار خانم کاکە زانکۆ بۆ نگار خانم کاکە زانکۆ بۆ چاوەکە نگار خانم بۆ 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 نگار خانم چۆبی بن چۆبی بۆ نگار خانم بۆ نگار خانم بۆ پیرزوایی لە بوو لە زاو کاکە زانکۆ گوڵبەرانی کردووە کاکە شایانی نادری کاکە شایان ئەو خەڵاتە بە تایبەتی بۆ چاوەکانی نگار خانم بۆ حەمەی خۆشەویستی کاکە شایان بۆ نامانی ئاومۆدی سڵام بۆ خاندان نادری دووبارە ئاوموسی بۆ بۆ نگار خانم و گوڵبارانی گریسە بۆ نگار خانم بۆ خاندان غوڵام وەیسی بۆ بنەما خاندان نادری بۆ خاندان غوڵام وەیسی فقط غوڵام وەیسی بنەماڵەی غوڵام وەیسی بنەماڵەی نادری گەڵابارانی کردووە بە ناوی کاکە کاروان بۆ پیرۆزبایی لە بوو لە زاوا کاکە کاروان بۆ بەخێراتن لەسەر جەمی وەنانی بوو زاوا کاکە کاروان بۆ چۆبی جەماعەت کاکە کاروان بۆ ئاسمانە شینەکەی هەرسین کاکە کاروان بۆ ئەرسەلان و بووکەکەی بۆ ئەرسەلان و تەکەی دڵەکەی بۆ ئەرسەلان و شاژنەکەی بۆ ئەرسەلان و خاتوونەکەی بۆ دار و بەرد و لاو و گەنج و پیری هەرسین ئاوەدان هەرسین ئاوەدان هەرسین ئاوەدان هەرسین ئاوە کاکە کاروان دووبارە بۆ پیرۆزبایی لە بوو لە زاوا بڵاوەی لەو جووتە خوشکە و چەندە نازاری هەی لەو جووتە خوشکە و چەندە نازاری نمونەی جوانی یاری بەهاری بە چایانە دیارە عاشق و دڵداری بە چایانە دیارە عاشق و دڵداری. بە ناوی سەڵتەنە خانم خەڵاتێکی ڕاستە بۆ پیرۆزبایی لە بوو لە زاوا بۆ چۆپی جەماعەت دووبارە سەڵتەنە خانم بۆ بنەماڵەی زاوا زەمینەوەوی بۆ تەکتەی میوانەکان سەڵتەنە خانم بۆ چۆپی جەماعەت ئەوەی سەیرەکە ئەوەی هەڵماپەڕێ سەڵتەنە خانم گەڵابارانی کردووە باوکی باوک زاوا بۆ برازا خاڵۆزا ئامۆزا پورزا باوک زاوا خصوصی بۆ دایک زاوا باوک زاوا بۆ مەلەکەکەی بۆ شاژنەکەی بۆ زەرمان قەلبەکەی گوڵبارانی کردووە هەزار سڵاو بۆ بابی زاوا میوانانی زاوا سڵاو بۆ خاندان نادری چاومانن. هەی یەکیان بۆ خۆشە وەکو بوو هەمان یەکیان وەک ئاسکە لەسەر لوتکەشە جەرگ و هەناوی منیان کردوەدا جەرگ و هەناوی منیان کردوەدا دەدێ وای لەو جووتە خوشکە و چەندە نازاری ئای لەو جووتە خوشکە و چەندە نازاری نمونەی جوانی و یاری بەهاری بە چاویانە دیارە عاشق و دڵداری بە چاویانە دیارە عاشق و دڵداری. باوکی زاوا بۆ بەخێراتن لەسەر جەمی وەنانی بوو زاوا باوکی زاوا بۆ چۆبی جەماعەتەوەی سەیرەکاوی هەڵەبڕی گوڵبارانی گۆ باوکی زاوا دووبارە بۆ پیرۆزبایی لێ بوو لە زاوا باوکی زاوا خەڵاتی خۆی ئاراستە دەکا ماشەڵڵا. ئاغا ناسر بۆ تاقلۆی سەرچۆبی کاکە ناسر بۆ خێزانەکەی بۆ چۆبی جەمان کاکە ناسری خۆشەویست دووبارە بۆ چۆبی جەمان گوڵبارانی کردووە کاکە فەردین بۆ دوانی چۆبی کاکە فەردین بۆ چۆبی بن چۆبی دووبار کاکە فەردین برەی ساو دایکی بە تایبەتی ئەسری خانم گوڵبارانی دایکی خۆشەویستی خۆی کردووە ئەسری بڵێ خانم. هەولێرەوە گەردە ڕێز و بێرەوە بڵێ نای هەولێرەوە گەردە ڕێز و بێرەوە براگەر پێ نەکرا هەواڵێ بنێرەوە مناگەر پێو نەکرا نامەیەک بنێرەوە. بە ناوی نامانی ئەو مدیری شاری مەریوان گوڵبارانی مستەفیان دووبارە بۆ مامۆستا کارۆ بۆ دەنگی بەسۆزی سپاس سپاس کاکە بوریای بەڕێز بژی. مامۆستا بوریای مکانی بۆ دەنگی بەسۆزی مامۆستا کارۆ یەجری سڵاو بۆ ئەوەیان چەربە دەستە بە خاتری سەفیە میکانیک. بۆ زەرمان قەلبەکەی پویای گیان. ئەی وەڵا ئەی وەڵا فەرەجی. لە تازە داینابوو وەڵا بناخای مەمکی منە تازە داینابوو خانم بناخای مەمکی منە بۆ خۆ ڕازی بوو چی بکەم نەیدا پێم دایکی جا بۆ خۆ ڕازی بوو خانم نەیدا پێم دایکی دایی وڵانە هەولیانەوە گەر دەڕێز و بیانەوە وڵانای هەولیانەوە گەر دەڕێز و بیانەوە براگەر پێو نەکرا هەواڵێ بنێرەوە مناگەر پێو نەکرا نامەیە بنێرەوە. سڵاو بۆ زانکۆ. سەروێن و مەروێن گیان گشتی شەویانە سەروێن و مەروێن گیان گشتی شەویانە سەرسوێنم بۆ خۆی دەی ماشی کریانە سەرسوێنم بۆ خۆی دەی ماشی کریانە دای کەنی کەنی کەنیلە بۆ مردم بۆ شەدەیداری تۆ کەنی کەنی کەنیلە بۆ مردم بۆ شەدەیداری تۆ بێوەکاوەی بێوەفا کوا مەیلی فانی تۆ بێوەکاوەی بێوەفا کوا مەیلی فانی تۆ. کاکە زانکۆ. لەلایەن حەزرەت فیل و مامەس دووبارە بۆ مامۆستا کارۆ حەزرەت فیل بۆ مەلا زانیار حەزرەت فیل ئازاد کەفیلە گیانم سڵاو لێ کاکە فەردین برای زاوا بۆ تاقلێ خۆشی لە گەڕەکی چۆپیۆ کاکە فەردین کاکە فەردین بۆ چۆپی جەماعەت کاکە فەردین بۆ چۆپی جەماعەت کاکە فەردین بۆ چۆپی جەماعەت بە تایبەتی بۆ گەڕەکی چۆپی کاکە فەردین سەروێن و بۆ مەروێن میمکی تۆ پێشاتەوە سەروێن و مەروێن تۆ پێشاتەوە ڕیشەی جانەکە کەونەی تۆ کێشاتەوە ڕیشەی جانەکە کەونەی تۆ کێشاتەوە دای کەنی کەنی کەنیلە بۆ مردم بۆ شەدەیداری تۆ بێوەکاوەی بێوەفا کوا مەیلی فانی تۆ. مەلا زانیار بۆ حەزرەت فیل مەلا زانیار بۆ حەزرەتی فیل دووبارە بۆ زانکۆ بۆ حەزرەت فیل مەلا بۆ چاوەنی بۆ شایان نادری بۆ بنەماڵەی نادری بۆ بنەماڵەی غوڵام وەیسی مەلا زانیار دووبارە وسێ بۆ حەزرەت فیل بۆ حەزرەت فیل مەلا زانیار گوڵبارانی حەزرەتی فیل بۆ حەزرەتی فیل بۆ زاو بنەماڵەی زاوا مەلا زانیار دیسان بۆ سەران و بوگەگەی بۆ بنەماڵەی نادری بۆ حەزرەت فیل و چاوەکانی گوڵبارانی کردووە باوک زاوە ئەو خڵاتە بۆ بەخێرەت لەندەمەنی ئاو موزیک باوک زاو بۆ بنەماڵەی بووکە نەخشینە سەرجەم شایگەری سەم بۆ مامۆستاکار و سوڵتان فەرەجی ڕەفیع حەریری دیجێ یاریان سەداقەت فیلم ئاسا وەسابوویە ئاسا میکانیک یاڵا وەسابوویە یاڵا بۆ حەزرەت فیل و چوونە خاندان نادریە وەسابوویە چاومانی وسابوویە وەسابوویە بۆ دەگەی میوانەکان وەسابوویە بۆ حەزرەت فیل دووبارە کاکە پویا میکانیک بۆ بنەماڵەی فەلاحزادە خاندان فەلاحزادە بنەماڵەی فەلاحزادە دووبارە بۆ بنەماڵەی فەلاحزادە کاکە پویا میکانیک بۆ خاندان فەلاحزادە کاکە پویا بۆ بنەماڵەی فەلاحزادە تەک بە تەک ئوستا پویا میکانیک بۆ بنەماڵەی فەلاحزادە یەکبارە و دووبارە شایستە خانم بۆ تاقلۆی خەسووی لێچۆبیۆ بۆ خەسووی شایستە خانم بۆ میمکی شایستە خانم بۆ میمکی دووبارە بۆ میمکەکانی میمکە زاکانی شایستە خانم گوڵبارانی گرام. کاک فەردین بۆ میمک و میمکەسا کاکە فەردین بۆ میمکەکانی کاکە ئەسرین خانم بۆ چۆبی بۆ شایستە خانم بۆ چۆبی جەماعەت ئەسرین خانم بۆ سەر بۆ بۆ سەبیا خانم گوڵبارانی کردەوە ماشەڵڵا ماشەڵڵا. لە تەرەفی کاکە پوریای میکانیکۆ تایبەتی بۆ خۆم خۆشم بۆ چاوەکان پوریا پوریا میکانیک بۆ خۆم خۆشم بۆ پوریا میکانیک تایبەتی تایبەتی بۆ خۆم پوریا میکانیک خۆشم بۆ چاوەکان پوریا میکانیک خوشی کاکە پوریا کاکە پوریا میکانیک تایبەتی بۆ چۆپی کێش پوریا میکانیک بۆ چۆپی کێش تایبەتی بۆ باوکی کاکە پوریا بۆ دایکی کاکە پوریا کاکە پوریا تایبەتی بۆ خوشەکانی تایبەتی بۆ بۆ خوشەکانی کاکە پوریا میکانیک خوشی کاکە پوریا میکانیک تایبەتی بۆ خوشکەکانی کاکە پوریا چاوانی یاڵا یاڵا بەناوی کاکە شارام بۆ بنەماڵەی بۆ گوزاوە کاکە شارام بۆ کۆریۆ بڕگەی کاکە شارام بۆ چۆبی جەماعەت کاکە شارام دووبارە بۆ خێڵخانەی ساوە کاکە شارامی خۆشەویست بۆ بنەماڵەکەی خۆی بۆ کاکە ئەرسەلان و بووکەکەی کاکە شارام بۆ بنەماڵەی زاوەوی کاکە شارام بۆ کۆریۆ بەڵکی بۆ دایک و باوکی زاوە براکان زاوە مامەکان زاوە بەگەکان زاوە. برەی زاوا خەڵاتێکی ڕازا بۆ بە خێراتر لە دامانی ئاو موزی مامۆستا گەڕ و سوڵتان فەرەجی ڕەفیع حەریری بۆ دیجێ یاریە بۆ سەداقەت فیلمە برەی زاوا گوڵبارانی کردووە. کاکە محەمەد بۆ دادە بۆ ئاسەبیە گوڵبارانی کردووە بۆ ئاسەبیە کاکە حەمە بۆ ئاسەبیە بۆ ئاسەبیە کاکە حەمە بۆ ئاسەبیە بۆ ئاسەبیە بۆ ئاسەبیە کاکە حەمە کاکە حەمە هەچێ بنێرێر کەمە بۆ ئاسەبیە و چاوەگانی کاکە سەیفوڵای محمدی بۆ ئاسەبیە و گوڵبارانی کردووە ئاغا سەیفوڵای محمدی بۆ ئاسەبیە بۆ ئاسەبیە بۆ ئاسەبیە بۆ میوانانی ئەرسەلان بووکەکەی بۆ بنەماڵەی وەوی زاوا بۆ بنەماڵەی بووک و زاوا بۆ بسۆ بسۆ بۆ ئەرسەلان و بووکەکەی ئەرسەلان و تەکەی دڵەکەی ئەرسەلان و ڕەفیقەکانی بۆ ئەرسەلان ئەڵێ پیرۆزت بێ ئەم شاییە دووبارە کاکە سەیفوڵڵا بۆ خێڵخانەی زاوۆی گوڵبارانی کردەوە کاکە فەردین بۆ میمی سەبیعە کاکە فەردین بۆ میمی سەبیعە بۆ میمی سەبیعە بۆ میمی سەبیعە و چاوەکانی میمی کاکە کاویان نادری کاکە شایان دووبارە بۆ پیرۆزبایی لە خێڵخانەی زاوازەنەی بووکە نەخشینە بۆ حەزرەت فیل و چاوەکانی شایان ئەڵێ خودە قەزات کەفێ لە گیانم بۆ حەزرەت فیل لە تەرەفی بۆ کاکە مەڵا پوریای زانیار مەکانیک تایبەتی بۆ بۆ مەڵا زانیار بۆ بۆ حەزرەتەکەی ئامۆزاکەی ئەوەی لە تەرەفی کاکە پوریای مەکانیک تایبەت بۆ تاقانە ئامۆزاکەی لە سەربازی بۆ کاویان ئامۆزای فقط بۆ کاویان ئامۆزای پوریای مەکانیک بۆ کاویان ئامۆزای تایبەتی کاکە پوریا بژی. باوک زاوا بۆ چوبی جەماعەت باوکی زاوا بۆ تەکدەی میوانەکان کاکە قانع بۆ دایکی کاکە قانع بۆ یاڵا. کەنیشەکانی کاکە قانع بۆ دایکی بۆ بنەماڵەی فەردین بۆ بنەماڵەی فەردین کاکە قانع بۆ بنەماڵەی زاوەی کاکە قانع بۆ خێرخانەی زاوەوی دووبارە بۆ دایکی سێبارە بۆ دایکی بۆ کەنیشەکانی ئەوەی سەیرەکە کاکە قانع بۆ بنەماڵەی فەردین و چاوەکان فەردین. سڵاو لە ئەندامانی سداقەت فیلم کاکە لوقمان و کاکە بێنام. سڵاو بۆ جفتە برا سڵاو بۆ جفتە چرا سڵاو بۆ برای زاوا باوک زاوا بۆ تێکتەی میوانەکان چۆپی جەماعەت بابی زاوا بۆ وی سەیرەکە کاکە فەردین بۆ باوکی کاکە فەردین بۆ دایکی. باواران وارۆ خانم یا ملوبانیە باواران وارۆ خانم یا ملوبانیە في خمسة كيرو نرمى يا ملو جوانية في خمسة كيرو ملو جوانية وبلو خانم هلا شيخانوك هلا هو خانم هلا شيخانوك هلا شاتو رفيقي باوان متصل نبه هلا شاتو رفيقي كل تصل نبه هلا کاکە سەیوان بۆ بنەماڵەی بوو زاوە کاکە سەیوان بۆ پیرۆزبایی لە بوو لە زاوە کاکە سەیوان بۆ سەرجەم شایەکە بۆ چوبی جەمان کاکە سەیوان کاکە فەردین بەتایبەت بۆ کاکە قانع و بنەماڵەی قانع بۆ قانع بۆ چاوانەکانی کاکە قانع بۆ بنەماڵەی قانع بەتایبەت بۆ بنەماڵەی قانع بۆ دایکی کاکە قانع ئەسرین خانم بۆ نارین و نادیە ئەسرین خانم بۆ نارین و نادیە یەک ملیار بۆ تاقانە ویان گوڵبارانی گرۆسەکە بۆ ویان بۆ چاوگەن ویان بۆ ویان تاقانە بۆ ویان تاقانە کاکە فەردین بۆ نارین ویان بۆ نارین. خۆتە قەزات کەفێ لە گیانم بۆ حەزەت فیت کاکە یەزدان بۆ بنەماڵەی بۆ بنەماڵەی ڕاستی جوو کاکە یەزدان بۆ بنەماڵەی ڕاستی جوو بۆ بنەماڵەی باوا سەلیمە گوڵبارانی کردوە کاکە یەزدان بۆ داخلوی سەرچۆپی کاکە یەزدان بۆ چۆپی تاگاوانی کاکە یەزدان بۆ خێڵخانەی بگویستنەوە کاکە پەیمان و کاکە معین دووقۆڵی لە باشوورۆ کاکە معین لە باشوورۆ مامۆستا ئسۆ فاکسێکی تەلەفۆنی بۆ پیرۆزبایی لە بنەماڵەی زاوا زەرینە بووکە نەخشینە کاکە معین ئەلۆ سڵام بۆ ئەوەی لە باشوورە ئەژی بۆ کوڕەکان باشوور لە باشوورۆ بۆ هەرسین لە باشوورۆ بۆ زاوا بۆ ئەرسەلان و بووکەکەی بۆ چاوەکان زاوا ئەڵێ پیرۆزت بێ بۆ زاوەوی ئەڵێ پیرۆزت بێ لە باشوورۆ بۆ ئاسمانەشینەکەی هەرسین بەخاتر ئەرسەلان دووبارە بۆ ئەرسەلان سێ کاکە پەیمان لە هەرسین و لە ژاوەرۆ بۆ باشوور سڵاو بۆی باشووری چاوانی ژاوەرێ سەربەرز. گوارە سەروێن و تەوانە یانو منەوە مینە گوارە سەروێن و تەوانە یانو منەوە مینە هەر لە باڵای خۆتۆ جوانە نەرمە ژنەوە مینە هەر لە باڵای خۆتۆ جوانە کەمەرە ژنەوە مینە. برەی زاوا برەی زاوا بۆ کۆری هەڵبڕگێ چۆبی جەمان برەی زاوا بۆی سەیر لەگەڵ هەڵبڕێ برەی زاوا بۆ شاژنەکەی و کەنیشەکەی برەی زاوا بۆ تەگەی دڵەکەی و کەنیشەکەی برەی زاوا کاکە تۆفیق ئەڵبەتە بۆ خاتوونەکەی کاکە تۆفیق بۆ مەلەکەکەی بۆ کەنیشەکەی کاکە تۆفیق برەی زاوا مامە مامە نەجمەدین مامەی زاوا بۆ کەنیشەکانی بۆ برازاکانی دووبارە بۆ کولە جەماعەت چۆبی جەماعەت ئەوەی سەیرەکە مامە نەجمە بۆ ئەرسەلان و ڕەفیقەکانی چۆبی تا گاوانی ئەوەی سەیرەکە ئەوەی هەڵمابڕێ مامە نەجمە دووبارە بۆ بنەماڵەکەی خۆی بۆ کەنیشەکانی مامە نەجمەی خۆشەویست بۆ ئەوەی زەحمەتکێشی شایەکەی ئەرسەلان وەوی بووە بەناوی کاکە یەزدان بۆ تاقورەی سەرچۆبی فەرەجی کاکە یەزدان بۆ چۆبی جەماعەت بۆ مێمکەکانی کاکە یەزدان ئەوەی سەیرەکە و هەڵەپەڕێ. کورە لاکەرە لاوە باوان من مینم جەمینۆ لاکەرە لاوە خانمیە من مینم جەمینۆ لەسەر کابینی هەرمەیە بۆ بێ مەسەدینۆ لەسەر کابینی خانمیە بۆ بێ مەسەدینۆ بڵە گوارە سەروێن و تەوانە یان و منەوە مینە گوارە سەروێن و تەوانە گومرە ژنەوە مینە هەری لە باڵای خۆتۆ جوانە نەرمە ژنەوە مینە هەری لە باڵای خۆتۆ جوانە نەرمە ژنەوە مینە دەی. کاکە مازیار بۆ بۆ دایکی مازیار بۆ دایکی بۆ باوکی بۆ بیرزایی لە بگو لە زاو مازیار کوچولو دووبارە بۆ دایکی خۆشەویستی خۆی مازیار گیان بۆ ئەوی سەیرەکە ئەوەی هەڵەبەڕێ مازیار بۆ دایکی بۆ باوکی بۆ دایکی بۆ دایکی مازیار کوچولو کاکە مادی بۆ خاتوونەکەی بۆ مازیار و چاوەکانی کاکە مادی بۆ بنەماڵەکەی خۆی بۆ بنەماڵەی زاوەوی کاکە گۆ مامۆستا گیان مامۆستا گیان ڕاوێسە کاکە ساکۆی خۆشەویست خەڵاتێکی ڕازای بەهاری بۆ پیرۆزبایی لە ئەرسەلان و مەلەکەکەی کاکە ساکۆ بۆ بنەماڵەی زاوە براکان زاوە دایک باوکی زاوە بۆ بەخیرات و خۆشاتن لەسەر جەم میوانانی ئەرسەلان و مەلەکەکەی کاکە ساکۆی خۆشەویست بۆ ئاسمانەشینەکەی هەرسین دووبارە بۆ چۆبی جەماعەت ساکۆ گیان بۆ ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە ئاو موزی بۆ ساکۆ و زەرمان قەلبەکەی ساکۆ گیان بۆ ساکۆ ڕیشە تەکەی دڵە هەمیشە ئەی ماشەڵا سبیگە مامۆستا بە ناوی زاوای خۆشەویست یانی کاک ئەرسەلان خەڵاتێکی ڕازاوە بۆ بەخێراتن لە سەرجەم میوانانی بۆ ڕەفیقەکانی زاوە بۆی لە ڕێگەی دوور و لە نزیک هاتوو بۆ میوانانی خۆی بووکە نەخشینە دووبارە بۆ بەخێراتن لە سەرجەم ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە ئەوەی لە نێو مانگا سەیرەکە هەڵەپەڕێ دیسان بۆ بەخێراتن لە هاوڕێیانی خۆی بۆ ڕەفیقەکانی خۆی زاوایش ئەڵێ مجەڕەدی بای بای ماشەڵا ماشەڵا ڕەفیقەکان زاوا ئاگاتان لێ بێ بڕۆ مامۆستا گیان سڵاو بۆ ئەرسەلان و چاوەکانی. ئۆی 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 نە شەرمان بوو نە دڵگرانی نە شەرمان بوو نە دڵگرانی کاتێ سۆبەیمان کات پەشیمانی کاتێ سۆبەیمان کات پەشیمانی دەی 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 شەنە شەنە ئەوە شەنە بامەوە ئەوە شەنە شەنە ئەوە شەنە بامەوە ئەوە تۆ بووە بە دوکتور بێ بەلامەوە ئەوە خوان بە بە دوکتور لەژێر بێ بەلا بۆ سابوویە میکانیکە ئەو گۆرانیە کاکە یەزدان بۆ میمکی لە چۆبیۆ کاکە یەزدان بۆ میمکی بۆ چۆبی جەمال کاکە یەزدان بۆ میمکی بۆ میمکەکانی یەزدان بۆ میمکە چینیە بۆ میمکە چینەی خۆی بۆ میمکە فرمێسکە بەتایبەتی. بۆ میمکە شەیدا، بۆ میمکە لەیلا، بە تایبەت بۆ میمکە سۆسان، بە تایبەتی بۆ میمی سۆسان، بۆ میمی سۆسان و چاوەکانی سڵاو لوێزە. فوریای میکانیک تایبەتی بۆ خۆم خۆش بۆ فوریای میکانیک بۆ ئەوەی میکانیکە تایبەت فوریا میکانیک تایبەتی بۆ خۆم فوریا میکانیک چاوانە فوریا میکانیک. کاکە تۆفیق بۆ کاکە ڕەفیق، تۆفیق بۆ ڕەفیق، بۆ ئامۆزاکانی، بۆ چوی جەماعەت کاکە تۆفیق برەیسەوە دووبارە بۆ ئامۆزاکانی، بۆ مامەکانی، بۆ ڕفیقانی ئەسەلن کاکە تۆفیق برەیسەوە. کاکە یەزدان بۆ تاقیبەی سەرچۆبی، بۆ چۆبی کاکە یەزدان دووبارە گوڵبارانی تاقیبەی سەرچۆبی کردووە. کاکە یەزدان بۆ میم و میم کەسا سڵاو لێ یەزدان. ماشەڵا سوڵتان فەرەجی بژیت. خۆم باشە لەشەر خاشە شەلەک ئەمی، خۆم باشە لەشەر خاشە شەلەک ئەمی، هەوای ئەڵپەڕێکێ دای لە کەلەک ئەمی، هەوای ئەڵپەڕکێ دای لە کەلەکە. دەی شێواوی خانمی بەم گەرما مەڕۆ، شێواوی شاریار بەم گەرما مەڕۆ، تاکا گوڵاکەی ناشەی ژاوەرۆ، تاکا گوڵاکەی شاریار ناشەی ژاوەرۆ. کاکە یەزدان بۆ تاقیبەی سەرچۆبی دووبارە بۆ چۆبی جەماعەت. شان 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 شان، ماشەڵا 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 سوڵتان فەرەجی. سڵاو لێ مامۆستا لوقمان، ئەوەی سوڵتان فەرەجی باوکە. خەڵماڵی ئاڕمێ من بەر هەیوالیمی، خەڵ دەسیا وشکێ من دەستگیرانیمی، خەڵ دۆسیا بەنی من دەستگیرانم. دەی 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 شر شێواوی خانمی بەم گەرما مەڕۆ، شر شێواوی خانمی بەم گەرما مەڕۆ، تاقا گوڵاکەی ناشەی ژاوەرۆ، تاقا گوڵاکەی فەرەجی ناشەی ژاوەرۆ. کاکە یەزدان بۆ تاقیبەی سەرچۆبی، بۆ شەیداخان ئەڵێ چۆبی لە خۆی جوانە، بۆ بنەماڵەی ڕاستی جوو. مامە نەجمە، مامە نەجمە بۆ چۆبی جەماعەت، مامە نەجمەدین مامەی زاوا بۆ چۆبی جەماعەت، ئەوەی سێرەکە ئەوەی هەڵەپەڕی گوڵبارانی کردووە. مامە نەجمە بۆ چاوگەنی یەزدانی گیانە، یەزدان بۆ مامە نەجمە. کاکە یەزدان بۆ تاقە نەخۆشی، بۆ تاقە نەخۆشی، بۆ تاقە نەخۆشی خۆی گوڵبارانی کردووە یەزدانی گیان. ئەی ماشەڵا یانی چۆبیش عەوەز نەکەن، ئاخر دەورە با برابرەزەکانیش دەورەی بەنەوە. کاکە یەزدان بۆ تاقیبەی سەرچۆبی، مامە نەجمەدین بۆ سەرچۆبی سۆ. کاکە یەزدان بۆ چۆبی، کاکە یەزدان بۆ چۆبی، مامە نەجمە بۆ چۆبی، بۆ سوسن خانم دیسان بۆ چۆبی بن چۆبی. کاکە یەزدان بۆ گەڕەکی چۆبی، مامە نەجمە بۆ چۆبی جەماعەت، مامە نەجمە مامی زاوا بۆ چۆبی بن چۆبی، مامە نەجمە دووبارە بۆ چۆبی تاقیبەی سەر کاکە یەزدان بۆ چۆبی. داوم داناوە لە پایە بەردەوە، داوم داناوە لە پایە بەردەوە، کەوتە سۆداوم خانم یەکەر نەزەدەوە، کەوتە سۆداوم یەکەر نەزەدە. دەی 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 شر شێواوی خانمی شۆخی سلێمانی، شێواوی خانمی شۆخی سلێمانی، پەروەردە شاخ و داخۆرامانی، پەروەردە شاخ و داخ بەریوانی. کاکە یەزدان فەرەجی دووبارە بۆ سەرچۆبی، کاکە یەزدان بۆ خۆشەکانی، کاکە یەزدان بۆ چۆبی جەماعەت، بۆ میمکەکانی کاکە یەزدان دووبارە بۆ خۆشەکانی ئستۆ مامۆستا دووبارە بۆ تاقیبەی سەرچۆبی کاکە یەزدان و خەڵاتە بۆ تاقیبەی سەرچۆبی دووبارە بۆ چۆبی 3000 بارە بۆ چۆبی یەزدان گیان گوڵبارانی کردەوە. دەستان خۆش، مانوو نەبن. بەنەری نەرێم و بەخاو خاوی بەمیدەنی باو بەنەری نەرێم و بەخاو خاوی بەمیدەنی باو ئاوەکەی بمیوە من بەرزیە بەو چەمی ڕاوۆزاوە بۆ ماڵ یارە چمی خانمیە ماڵ لەکەوە ڕاوە. بۆ حەمە تێهرانی برای زاوا کاکە سۆفیا بۆ چۆپی بۆ حەمە تێهرانی کاکە خانم بۆ محەممەد و چاوەکانی کاکە خانم بۆ حەمە گیان بۆ حەمە تێهرانی برای زاوا حەمە تێهرانی ئەڵێ چۆپی لە خۆی جوانە برای زاوا کاکە خانە بۆ فەردین دووبارە بۆ فەردین و باوک فەردین بۆ دایک فەردین قانع گیان فەردین ئاگاو لێ بێ کاکە قانع ئەڵێ فەردین ئەی ماشەڵڵا. چەمان و ڕەشەنی ئازیزیە زڵیفان گیریە دانیە چەمان و ڕەشەنی ئازیزیە زڵیفان گیریە دانیە هاخم تاڵە نۆ من بەرزگیان بەویانەوەکێ دانیە بەنەری نەرێم و بەخاو خاوی بمیدەنی باو ئاوەکەی بمیوە خانمیە بەو چەمی ڕەوۆزاوە بۆ ماڵ یارە چمی خانمیە ماڵ لەکەوە ڕاوە. دایکی کاکە خانم بۆ کاکە خانە بۆ حەمە بۆ ساکۆ دایە سەبیعە ساکۆ گیان ئەڵێ بۆ ساکۆ بۆ حەمە تارانی گوڵبارانی کردووە بۆ خێڵخانەی بوو زاوا دایە سەبیعە دیسان بۆ تەکتەی میوانەکان چۆبی جەماعەت بۆ کاکە قانع و بنەماڵەکەی دایە سەبیعە بۆ ساکۆ بۆ دایە گەورەی ساکۆ بۆ ساکۆ ڕیشە ساکۆ ڕیشە و بۆ حەمەی گیان بۆ حەمە تارانی چاومانی دەنانی کاک فەرید بۆ سەرچۆپی بۆ باوکی کاک فەرید بۆ باوکی کاکە زانا مامۆستا گارۆ ئەڵێ بۆ حەزرەت فیل دووبارە بۆ حەزرەت فیل زانا زیاد بۆ مەلا زانیار بۆ مەلا زانیار دووبارە بۆ زانکۆ 55 بۆ حەزرەت فیل بۆ کاکە شایان کاکە زانکۆ گوڵبارانی کردووە سڵاوتان لێوێ زانا بۆ زانا و دیار گوڵبارانی کردووە زانا و دیار. هەی خاڵێ ڕێبوار ڕێگاکەمی دوورۆ هەی خاڵێ ڕێبوار ڕێگاکەمی دوورۆ سەفەر و ڕێمانیە خاڵیانی بۆ لای چینورۆ وا سەفەر و ڕێمانیە خاڵیانی وەی بۆ لای چینورۆ. دایە سەبیع بۆ کاکە مینی برایی بۆ کاکە مین دیسان بۆ تەکتێ میوانەکان بۆ چۆبی جەماعەت دایە سەبیعە بۆ ئەوەی سەیرەکە ئەوەی بەشارە بۆ چۆبی جەماعەت دایە سەبیعە بۆ کاک ئەمینی برایی کاکە فەردین بە تایبەتی کاک بۆ بە خێراتن و خۆشاتن لە کاکە جەهانگیر و بنەماڵەی بەرزە بەڕێزی بۆ کاکە جەهانگیر و بنەماڵەکەی بۆ بنەماڵەی کاکە جەهانگیر بۆ کاکە جەهانگیر و شێرکۆی برای بەخێ بێ سەر چاو بۆ کاکە بنەماڵەکەی کاکە فەردین برای زاوا بۆ کاکە جەهانگیر و بنەماڵەی بەخێ بێ سەر چاو کاکە فەردین خوشکی زاوا تاقانە خوشکی زاوا بۆ پیرۆزبایی لە بوو لە زاوا بۆ بەخێراتن لە میوانەکان خوشکی زاوا بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵماپەڕێ خوشکی زاوا بۆ چۆبی جەماعەت خوشکی زاوا بۆ دایکی بۆ باوکی بۆ براکانی براژنەکانی برازاکانی گەڵابارانی کردووە ماشەڵڵا باوک زاوا. هەی خاڵۆی ڕێبوار خوا ڕێگام کێسانەوە شەو بە سەری مادێ خاڵ گیانی وەی بەشلەی زیسانۆ. شەو بە سەریمانی لانو گیانی وەی بەشلەی زیسانۆ. باوکی زاوا، باوک زاوا بە خێرەت لە کاکە جەهانگیر و بنەماڵەی کاکە جەهانگیر. باوک زاوا بۆی تەکدەمی وانەکان چۆبی و جەماعەت. باوکی زاوا بۆ خەڵکی باشەرەفی هەرسین ئەوەی سەیرەکە ئەوەی بەشدارە دووبارە بۆی تەکدەمی وانەکانی گوڵ کاکە ساکۆ. جی یاڵاڵا کیاگە بوویای میکەین بۆ باوکی زاوا، بۆ باوکی زاوا، باوک زاوا بۆی تەکدەمی وانەکان بۆ چۆبی و جەماعەت. باوک زاوا بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەپەڕی باوکی زاوا. لە تۆ بڕوانە جا خانم جا بڕوانێ تۆ من تۆ بڕوانە جا وەڵا جا بڕوانێ تۆ وەی جام حەدیث چییە بەخوا جوانتر بێنە تۆ من جام حەدیث چییە خانم جوانتر بێنە تۆ دای بیترازێنۆ دوگمەکەوە بیترازێنۆ دوگمەکەوە بادەریکەوێ وەی فیزوهەوە با فیزوهەوە. خاڵی خاڵی باوکی زاوا بۆ باوکی زاوا بۆ پیرۆزبایی لە بوو لە زاوا. خاڵی باوکی زاوا شەهریار بۆ باوک زاوا تەکدەمی میوانەکان چۆبی جەماعەت. مامی زاوا بۆ ئەوەی سەیرەکە ئەوەی چۆبی جەماعەت کاکە فەردی. باوک زاوا و دایک زاوا بۆ چۆبی جەماعەت. باوکی زاوا بۆ ئەوەی سەیرەکە ئەوەی هەڵەپەڕێ ماشەڵڵا باوک زاوا لێوەکەی ها. گیان سەداقەت فیلمە باوکە. کورە شەمێ سیامی خانم بروی کاژەڵی وە شەمێ سیامی دادە بروی کاژەڵی من کامەریانەتە وەڵا بواگنە وەڵی من کامەریانەتە خانم بواگنە وەڵی دەی بیترازێنۆ دوگمەکەوە بیترازێنۆ دوگمەکەوە بادەریکەفێ وەی فیزوهەوە بادەریکەفێ وەی فیزوهەوە. سڵاو لێ ئەوی بۆ باوک زاوا بە خۆشی باوکی زاوای فەردی. کاکە گیان بۆ چۆبی، کاکە گیان بۆ سەرچۆبی، بۆ زانیار و بۆ شایان، بۆ زانکۆ و جەماعەت گۆبانانی کردووە. دایە سەبیعە، دایە سەبیعە دایکی شبانە سوڵتان فەرەجی بۆ تەکدیم میوانەکان بۆ کاکە شۆڕش چۆبی تاگاوانی خێڵخانەی زاوی گوڵبارانی کردووە. دایە سەبیعەی خۆشەویست بۆ مەدا زانیار، بۆ مەدا زانیار و حەزرەت فیل، بۆ حەزرەت فیل، بۆ زانکۆ 55، بۆ سەرچۆبی، بۆ زانیار، بۆ زانیار مەلا. ئەو خڵاتە بۆ زانیار، بۆ شایان، بۆ بنەماڵەی زاوا. سڵاودان لێوێ دووبارە بەرەی زاوا بۆ تەکدیم میوانەکان نەمری شێریار. باوەرەزەدە کەنی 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 لە بۆ شاهۆ ماواشە ڵاکە بەڵاکە باوان بۆ جەنگ و داواشە ڵاکە بەڵاکە خانمیە بۆ جەنگ و داواشە دایەوە کەنی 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 لەو گیان گیان چۆبی جەماعەت. سڵاو بۆ سوڵتان فەرەجی ماڵی دڵم فەرەجی ماشەڵڵا.